من چیم ئەویست لە نیشتیمان جگە لەوەی کە نانێک و کە کونجێکی دڵنیایی و گیرفانێکی بە حورمەت و مشتی هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی کراوەی سەر ئازادی و عەشقم باتێ من چیم ئەویست لەوە زیاتر و نەیدامێ بۆیە ئیتر نیوە شەوێ دەروازەکەیم شکان و چوومە دەرێ بە ئێجگاری چوومە دەرێ لە ئیستەدا من و نیشتیمان لە یەکتری دابڕاوین لە یەکتری جوێ بووینەتەوە وەک دابڕانی دەربەنگێ لە چیایەک وەک جیابوونەوەی نێوانی شاخ و داخێ بە خەرەندێ لە ئیستەدا من و نیشتیمان تەواو تەواو لە یەکتری دابڕاوین لە ڕۆحەوە دابڕاوین لە لەشەوە دوو کەرت بووین و بەیەکەوە بە یەکتری ناگەینەوە بووین بە دووی لای پردێکی ناو قەد ڕووخاو من کەوتوومەتە ناو دۆڕی بیرچوونەوەی ڕۆژمێرێکی ئەوەوە و ئەویش بەو ئاسمانەوە تەکەی دێ و هەر خۆی لەگەڵ خۆیا ئەدوێ. باخێکی ڕاپەڕین وتی، ئەو نیشتیمانەیان گوزەشت کە ڕۆژ نەبوو یەکتریمان تیا نەدیایە، کە ڕۆژ نەبوو من ماچێکم نەکردایە، کە ڕۆژ نەبوو بەیانیان زوو چەپکێ گوڵم بۆ سەر مێزە بێگەردەکەی نەبردایە. خونچەیەکی زیقاوڵە. ئەویش وتی، ئەو نیشتیمانەیان گوزەشت. وەکو ئەڵێن ئەگەر ڕۆژێ کانییەکی خۆی نەدیایە ئەبوو بە باخی تەمگرتوو، ئەبوو بە دەشتی بێتاقەت. ئەو نیشتیمانەیان گوزەشت. من نەمدیبوو وەکو ئەڵێن کە هێشتا فێری درۆو دەلەسە و قاچاخچێتی سەر سنوورەکان نەبووبوو، فێری بەرتیل وەرگرتن و گۆڕینەوەی خوێن بە چەک و فێری چنینی دێوجامەی دیبلۆماسی و سەمای ورچ و مەیموون ئاسای ناو کۆنگرەکان نەبووبوو. من لە وڵاتی بێ وڵاتا لە دایک بووم. لە دووکەڵا چاوم پشکووت. لە دەستڕێژا گوێچکەکانم کرانەوە. بە دەم زریکەوە پێم گرت. هەرزەکاریم وەک ئاوی ترساوە ڕۆیشت و وەک گوڵێکی نادڵنیا شەوانە نووست. ئەوەی یەکەم جار بەیانیان ئەیوت ڕۆژ باش برسێتی بوو، ئەوەی یەکەم جار شەوانیش ئەیوت شەو باش ترس و بیم بوو. ئەو ساڵانە لە دەفتەرە بچکۆلەکەی منا ژیان بریتی بوو لە بایەکی تەپ و تۆزاوی و لە خەوبینینی خۆڵاوی لە پەنخواردنەوەی تەنیایی لە یەک ژوورا. لە دەرەوەیش لە جەنگی نێوان مەچەک و پەنجەکانی شاخەکانا مێژوومان دارەمەیتێکی ئەبەدی بوو، خوێناوی ئەبەدی بوو. هەر لەو گەڕەکەی ئێمەدا پەنجەرە پەنجەرەی ئەکوشت، درەخت درەختی ڕاو ئەنا، گەڕەک ئەبوو بە سیخڕ و هەنگاوی ڕێبواری ئەژمارد، ڕەنگێک ڕاپۆرتی لە ڕەنگ ئەدا، گوڵدانەکان یەکتریان وێران ئەکرد. پشتیمانی پیرۆزم وەها بینی، وەها ناسی. لە دەفتەرە پچکۆلەکەی منا ناوی حیزب و دووکەڵ و چەتە و ڕەنگی مردن و قوربانی تێکەڵ بووبوون.